ئێستا شێوازێکی نوێی فێربوونی زمان هاتووتە ئاراوە کە خۆشبەختانە جاران دەبوایە تۆ بەس بچووی بۆ پەیمانگاکان، لە پەیمانگاکان پارەیەکشت بایە ئینجا فێربی. ئێستا مۆبایلەکانمان و سۆشیال میدا و تۆڕە کۆمەڵایەتیەکان وای کردووە تۆ ئاسانکاری زۆرت هەیە، کۆمەڵە کەسانێک کە جێگەی سوپاس و ڕێز و تەقدیرن خۆشبەختانە و خۆنەویستانە پەیجەکانی خۆیان بەکار دێنن بۆ بڵاوکردنەوەی بابەتی ئەرێنی بە تایبەتی فێربوونی زمانی ئینگلیزی. یەکێک لەو کەسانە خاتوونێکە کە ماوەی چەند ساڵێکە دەستی یاوەتە ئەم کارە بە شێوازێکی زۆر سادە زۆر ئەرێنی فێری زمانمان دەکات بە تایبەتی بۆ کەسانی کە دەیانەوێت فێری زمانی ئینگلیزی بن بۆ هەردوو بوارەکە ئەوانەی کە پێویستیانە بۆ خوێندن ئەوانەی کە بۆ ژیان و خوازیارن زمانێکی تر بزانن. ئەمڕۆ باس لە ئەزموونی ئەو خاتوونە ئەکەین کە ئێستا لە ستۆدیۆ میوانە، خۆشبەختانەش لە هەولێریشەوە هاتووە کە ئەمە مایەکە خاتوو کوێستان تاهیرە ئێستا لە لامان میوانە. مامۆستا گیان فەرموو. عەلەیکم سەلام. خێر بێ سەرچاو. خێر بێ مامۆستا کوێستان گیان. بەخێر بێیت. زۆر بەخێر بێیت. لە هەولێرەوە تا سلێمانی بەخێر بێیت. مامۆستا کوێستان ئێستا باسم کرد یانی تۆڕە کۆمەڵایەتەکان زۆر هاوکارە خەڵک فێر بێ جیاوازی هەیە لەگەڵ جارانا بۆ نمونە چەند ساڵێک پێش ئێستا ئینتەرنێت ئەوەنە باو نەبوو یان ئەوەنە بەربڵاو نەبوو لە بەکارهێنانا خەڵک ئەتوانێت لە پەیجێکی وەکو تۆ فێری زمانی ئینگلیزی بێت؟ بەڵێ ئەکید زۆر سوودیشیان لێ بینیەوە بە حوکمی ئەوەی کە ئێستا خەڵک زۆر سەرقاڵی کاری ڕۆژانەیە مەسەلەن بینی پێشمەرگەیە کرێکارە یان فەرمانبەرە ناتوانێ لە ڕۆژا بەشدار بێت چونکە بە حوکمی ئەوەی کۆرسی ئینگلیزیە لایەنی کەم ئەبێ لە هەفتەیەکا چوار سەعاتێک بخوێنێ ئەو ئەگەر بە ڕۆژا بێ ناتوانێ بەڵام ئێمە کاتەکانمان چونکە ئۆنلاینە ئەگەر عەسران بێ ئەگەر شەوان بێ ئێواران کێشە نییە ئەتوانێ بەشدار بێ ئاوها بۆیان ئاسانترە چونکە کوا تۆ ڕووبەڕووی سەرقاڵی ترافیک ببیتەوە ها سەیارەکە گەشت ها سەیارەکە پەکی کەوت هەر لە ماڵی خۆیا دائەنیشێ بەرامبەر کامێرە بەشدارەبێت و زۆر سوودی لێ ئەبینێ. زۆر باشە جا تەبعەن ئەزانین فێرکردن لە ڕێگەی ئۆنلاینەوە یان لە ڕێگەی سۆشیال میدیاوە ئەبێت تایبەتمەندی خۆی هەبێت چونکە کەسەکە ئیتر ناچێتە هیچ هۆڵ با بڵێین هۆڵێکی فێربوون ئەبێت تایبەتمەندی ئەم فێرکردنە چۆن بێت کە ئەو با بڵێین تامەزرۆییە لە کەسی فێرخوازا دروست بکات کە خۆی بەدوای کەسەکە بگەڕێ فێر بێت. خۆی سەرەتا مەسەلە باوەڕ و متمانە بوونە. کە تۆ ئێستا متمانەت کرد بە بەرامبەرەکەت مەسەلەن ئێستا تۆ ئەگەر وەکو مامۆستایەک کار بکەی وەکو ڕاهێنەرێک کار بکەی سەرەتا ئەبێ متمانەیەک پەیا بکەی من سەرەتا لە دەستپێکردنی پەیجەکەمەوە هیچ کۆرسێکم ڕانەگەیاند تەنها فێرکردن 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 ئێستاش بە حوکمی ئەوەی کە فەرمانبەرم مەجالێکی ئەوتۆم نییە کۆرس و شت وەربگرم تەنها زیاتر خۆم خولیامە بڵێی لەگەڵ خوێنم تێکەڵ بووە حەتمەن ئەبێ لەگەڵ خوێنیشتا تێکەڵ بێ ئەو ئیشە کە ئەیکەی ئەگینا سەرکەوتوو نابی. من ڕۆژانە مەسەلەن ئەوەندەی مەجالم هەبێت قەت قەت بە فیڕۆی نادەم هەر بە مناڵیش وابووم بڵێی سیانزە ساڵە من هەر ئەم کارە ئەکەم هاوینانم قەت بە فیڕۆ نەداوە هەر خەریک بووم یانی هەرگیز کاتێکم هەبووبێ بۆ گەڕانێ ئەملا ئەولایە تەرخانم کردووە تەنها بۆ خوێندنەوە بە فیڕۆم نەداوە بۆیە ئێستا بڵێم حەتمەن مامۆستای شارەزای تریشمان هەیە بەڵام الحمدللە خۆم بە خۆشبەخت دەزانم کە کاتەکان بە فیڕۆ نادەم ئەو متمانەیەشم دروست کردووە بەرامبەر بە فێرخوازانی زمانی ئینگلیزی یانی بە متمانەوە بەشداری ئەکەن هەیە مەسەلەن کە زۆر زۆر نەناسێ تازە بە پەیجەکە ئاشنا بووبێ ئەڵێ مامۆستا گیان چی چیە وردەکاریەکانم بەرێ بەڵام کە ئەوەی پەیجەکەی بینیبێت و ڤیدیۆکانی منی بینیبێ یەکسەر بەشداری ئەکا. لە ئەی بی سیەوە دەست پێ ناکەی وانیە؟ چۆن؟ لە ئەی بی سی دیەوە دەست پێ ناکەی؟ وەڵاهی ئەسڵەن ئەگەر گروپێک هەبێ دەست پێ ئەکەم بەس بە حوکمی ئەوەی خۆم پێشتر هەر مناڵم وتوەتەوە ئێستا زیاتر خولیام ئەوەیە کە بڵێی ئەوانەی کە تۆزە تەمەنیان گەورەترە ئەوانە فێرەکەم. باشە جا بۆ ئەم فێرکردنە هەر کەسەو لەوانەیە شێوازێکی تایبەت بە خۆی هەبێ، هەنێ کەس لەوانەیە بە پێی با بڵێین ڕێزمانیەکەی ئەڕوا، هەندێ کەس لای وایە ئەبێ ڕستەسازی فێری کەسەکان بکەی، هەندێ کەس لای وایە ئەبێ وشەی تازەی فێر بکەی. بە پێی ئەزموونی ئەم سیانزە ساڵە لات وایە بۆ فێربوونی زمانی ئینگلیزی ئەبێ چۆن هەنگاو بنیت؟ ئەبێ مرۆڤ لە شوێنێکەوە دەست پێ بکا، جا چ باشتر ئەوەی کە تۆ ڕێگەیەکی ئاسان بگریتە بەر، ئەو ڕێگەیەش ئەو ڕێگاکە ئەوەیە کە تۆ لە ڕستە و دەستەواژەوە دەست پێ بکەی لە چون ئێمە کە بە گوێرەی ئەو بە حوکمی ئەوەی کە ئێمە لە بنەڕەتی دەرسمان وتووەتەوە مناڵ شەش ساڵی یەکەمی فێربوونی هەر زمانێکی ئەبێت بێبەش بێ لە ڕێزمان نابێ بە هیچ شێوازێ یاسای ڕێزمانی بۆ بڵێیتەوە فێری کەی تەنها بە دەستەواژە و grammar point. Grammar point شتێکی ترە grammar rule شتێکی ترە rule نابێ باس بکرێ چونکە. با وا دابنێین ئەو مناڵە مناڵێکی خۆ مەسەلەن تازە لە دایک ئەبێ لە ناو خێزانێکا کاتێ فێری ئەو زمانە ئەبێ تۆ ناڵێی گرامەرەکەی وایە بڵێی ڕێزمانەکە وایە خود بە خود بە تەقلیدی ئەم فێرە بێ بەڵام دوای ئەوە تۆ ئەبێ ڕێزمانی فێرکەی بە حوکمی ئەوەی ژینگەکەی ژینگەیەک نییە کە کەسەکانی دەوروبەری هەموو ڕۆژێ و هەموو دەقەیە بە ئینگلیزی قسە بکەن. کاتێک ئەتوانین بڵێین ڕێزمان گرنگ نییە بۆ فێربوون، ئەبێت تەواو ژینگەیەکت پێکهێنابێ لە چواردەوروبەرت هەموو کاتەکانت بە قسەکردن بە زمانی ئینگلیزی بەسەر ببەی، بە تەقلیدییەن فێربی، بە تەقلیدییەن بەبێ گرامەر فێرەبی، بەڵام ئێمە نامە ئەنێرێ ئەڵێ مامۆستا حەزەکەم خێرا فێربم. ئەخە خێرا فێربوون ڕێگەی هەیە، تۆ نابێ یەک سەرچاوە بەکار بێنی، بێ سەرچاوەکانت زۆر بێ، یەکێک لەوانە گرامەرە کە من خۆم زۆر ئیستفادەم لێ کردووە، من تەقریبەن پێنج شەش ساڵ خەریک بووم چەند وش بڵێی تا گەیشتمە کولیە نزیکەی 3000 تا 5000 وشەم لەبەر بوو، بەڵام ڕاستییەکەی خۆشە نەمەتوانی قسەی پێ بکەم، بۆ؟ چونکە ڕێزمانم نەئەزانی، بە حوکمی ئەوەی کە لە کۆلیژی بڵێی. قسمی ئینگلیزی وەرگیرام ئیتر ڕێزمانم خوێند و ئاوها. باشە ئێستا ئەوانەی کە دەست ئەهێنە فێربوونی زمان. بەڵێ. بێگومان accent ەکان جیاوازە. بەڵێ. شێوەزارەکان هەیە حەزەکا شێوەزار با بڵێین بە شێوەی بەڕیتانی بێت هەیە حەزەکا بە شێوەی ئەمریکی بێت. بەڵێ. تۆ بۆ خۆت ئەمریکیت هەڵبژاردووە بۆچی؟ بەڵێ. نازانم خولیام بوو هەر لە مناڵیەوە هەر حەزم بە بڵێی لەهجەی ئەمریکی بوو، هەڵبەت هەردووکیان گرنگن، بەڵام ئەوەی کە من حەزم لای خۆمان ئەڵێت یەکێکیان قورسترە، کامیان قورسترە؟ یان وا نییە؟ بە من بەڕیتانییەکە قورسە، ئەبێ ئینسان ڕاستگۆ بێ، بەڕیتانییەکە بەلامەوە قورسە و. لانەیە ئەوەی تریان بۆ تۆ سەختتر بێت. ئەمریکییەکە ئەتوانی بە پەنجە بژمێری ئەوە یاسایە، ئەوە یاسایە، ئەتوانی یاساکان جێبەجێ کەی، بەڵام بەڕیتانییەکە بە حوکمی ئەوەی کە من زۆر دیراسەم لەسەر نەکردووە یاساکان لە چاو ئەمریکیەکایە بۆ من تۆزێ نامۆترە. زۆر باشە جا ئێستا نمونەیەک لە ئەم گفتوگۆیانە و ئەم فێربوونانە ئامادە کراوە هەر لەلایەن جەنابتەوە بەیەکەوە ئەیبینین گوێیان لێ ئەگرین جا درێژە ئەدەین بە گفتوگۆکەمان. بەڵێ. Example، بۆ نموونە بڵێم devil ئەڵێم دێڤڵ. بۆ نمونە بمەوێ بڵێم level ئەڵێم لێڤڵ، لە جیاتی angel ئەڵێم ئێنجڵ، لە جیاتی punctual ئەڵێم پانکچوەڵ، لە جیاتی trouble ئەڵێم ترابڵ، لە جیاتی April ئەڵێم ئەیپرڵ، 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 لە جیاتی classical ئەڵێم کلاسیکڵ، کلاسیکڵ، لە جیاتی ئەم وشەیە دەڵێم social، سۆشڵ، لە جیاتی animal ئەڵێم ئێنیمڵ، ئێنیمڵ. ئەم وشەیە بۆ ئێوە بەجێیەڵم بەڵام تکایە بە نووسین مەینووسن چوونکە نووسین حەقی دەربڕین نادا تەنها لەلایەن خۆتەوە هەوڵ بدە جوان دەری ببڕیت. چۆن بڵێین خلیسکام؟ چۆن بڵێین خلیسکام ئەڵێی I slipped. I slipped. چۆن بڵێم بە پشتەوە کەوتم ئەڵێی I fell backward. I fell backward. چۆن بڵێی تووشی سەرگێژە بووم یا تووشی سەرسووڕان بووم ئەڵێی I started to feel dizzy. I started to feel dizzy. Then I fainted. Then I fainted واتە دواتر لە هۆش چووم. دواتر لە هۆش چووم. I was unconscious for two minutes. I was unconscious for two minutes واتە بۆ ماوەی دوو دەقە من بێ هۆش بووم. I came around I came around واتە بە هۆش خۆم هاتمەوە ئەشتوانی بڵێی I became conscious I became conscious. I banged my elbow on the ground I banged my elbow on the ground واتە من قۆڵم بەر عەرز کەوت یا بەر زەمین کەوت. چۆن بڵێین قۆڵم ئاوسا و شین و مۆر بۆوە. It was quite swollen and bruised It was quite swollen and bruised بەڵام خۆشبەختانە خوێنی لێ نەهات بە ئینگلیزی ئەبێتە چی؟ But fortunately it wasn't bleeding But fortunately it wasn't bleeding Either or Neither nor. سڵاو هاوڕێیان من کوێستانم لەوانەی ئەمڕۆیە لەسەر داواکاری یەکێک لە fan ەکانی page پێم باش بوو باسی ئەم دوو وشەیە بکەم Either and Neither. دەستت خۆش بێ مامۆستا کوێستان جا باسی ئەوەت کرد پێم وابێ بە پێی داواکاریش داوات لێ ئەکەن خەڵکێکی زۆر بۆ نمونە کە بەردەوام تابعی کارەکان دەکا پێی خۆشە ڕوونکردنەوەشی هەبێت خەڵک زیاتر داوای چی ئەکا بۆ نمونە ئەوانەی کە هەستەکەی بینەری ڤیدیۆکانی کوێستان خانن لە چی level ێکان؟ وەڵاهی level ەکەیان من ناتوانم دیاری کەم هەتا قسەیان لەگەڵ ئەکەم بەڵام زۆربەی داواکاریەکەن لەسەر ڕێزمانە. ڕێزمان. بەڵێ. کێشەی ڕێزمان لای هەموومان هەیە. بەڵێ بەس ڕاستیەکەی وەکو پێم وتی ئەگەر تێکەڵی خوێنت بێ ڕێزمان خۆشترین بابەتە. باشە جا کوێستان خان ئەوەی کە تۆ قسە بە پێی ڕێزمان بکەی لەوانەیە کارێکی ئاسان نەبێ زۆرێک لە کەسەکان ئەڵێ ئەڵێی دەستم بەستراوەتەوە چونکە هەر ئەبێ لە مێشکی خۆما حساب کەم ئەبێ بە پێی ڕێزمانەکە ئاوا بکەم ئەمە لەوێ بێ ئەوە لەوێ بێ ئەوەی کە تۆ بە پێی ڕێزمان هەوڵ بەی کەسێک فێری زمان کەی زەحمەتتر نییە؟ هەتاکو ئەوەی کە هەوڵبەی زیاتر ئاشنای ڕستەسازی بکەی بەوەی کە هەوڵبات سەرەتا فێر بێت مەبەست بگەینێ ئینجا دواتر فێری ڕێزمان بێت و بە تەرتیب دروستی ئاخر سەرەتا پێم وتی کاتێک کە فێریانەکەی مەسەلەن ئەو فێرخوازانە فێرەکەی نابێت لە گرامەرەوە دەست پێ بکەی دەستپێکت ئەبێ شێوازێک بێ کاریگەر بێ وا نەکا لە فێرخوازەکە دوور بکەوێتەوە لە زمانەکە چونکە عادەتەن بیرکاری کۆ یەکسانە ئەوانە تەڵەبە خۆی لێ دوورەکاتەوە تۆ سەرەتا ئەبێت دەستەواژەی فێرکەی ئێستا من لە خولەکانما بە حوکمی ئەوەی کە خۆم مەنهەجم داهێناوە، مەنهەجەکە بە جۆرێکە هەرسێ ئاستەکەم تێکەڵ کردووە، من مەجالێکی ئەوتۆم نییە تۆ مەسەلەن تەڵەبەیە وەرگرم بە سێ مانگ starter ی فێرکەم، هەرسێ ئاستەکەم تێکەڵ کردووە لەلای من وەری ئەگرێ ئینجا بەش بەشە بەشێکیان بەس ڕستەیە مەسەلەن بۆ نمونە ئەمڕۆ بەس باسی مەتاڕ ئەکەین بڵێی فڕۆکەخانە ئەکەین یا مەسەلەن باسی ڕێستۆرانت ئەکەین ئەمە بەشێکی لاوەکی دەرسەکەمە بەشێکی تر free conversation مان هەیە بۆ نمونە ئەڵێم یەڵا بابەتێک ئەخەمە هەولێری واتەنی ئەو گۆڕەی باسی لەسەر بکەین مەسەلەن بابەتەکەمان بەسیترین شت کۆرۆنایە یەڵا باسی بکەین مامۆستا من ناتوانم قسەم بۆ بکە غەڵەت بکە قسەم بۆ بکە. چەند گرنگە غەڵەت بکەین؟ زۆر زۆر من شەش ساڵ لە ئیبتیدایی دەرسم وتەوە هەرچەند بڵێی چوو بەلایەکی ترە هێشتا وەڵامی پرسیارەکەتم نەداوەتەوە بەس چۆن بڵێی بە شێوازێکی تەقلیدی فێرم کردن بەبێ گرامەر فێرم کردن تەقلیدی چۆنە مەسەلەن لە ئیبتیدایی خۆی عادەتەن وایە لە هەفتەیەکا شەش وشە وەرەگرن ئەو شەش وشە ناچوومە دەرەوە تا سەد جار پێکەوە ئەمانوتەوە ئەو سەد جارە نەمەوت بڕۆ لە ماڵەوە بە دایکت بڵێ یا بە باوکت بڵێ فێرت کا تەواو ئەو سەد جارە بوو بۆ بەیانیەکەی کە ئەهاتنەوە دەرسی دووەمان ئەخوێند پێش ئەوەی دەرسی دووەم بخوێنین سەد جاری تر دووبارەمان ئەکردەوە دەی ئەو تەڵەبەیە تەواو یانی لەوەیە تەواو وەری گرتووە شێوازەکە ئەبێت تەقلیدی بێ هەمیشە پرسیارم بۆیە دەڵێ مامۆستا من speaking م خەراپە listening م خەراپە ئەوە یەعنی برسیەتی listening ت برسیەتی speaking ت برسیەتی ئێ تۆ شتێک کە برسی بێ ئەبێ تێری کەی چۆن تێری ئەکەی ئەبێ گوێ بگری زۆر گوێ بگری بەڵام بە subtitle نا subtitle تۆ چاوت سەیری خوارەوە بکە ناتوانی لە هەمان کاتا گوێشت بدەیتە گوێگرتنەکە ئەو شتە ناکرێ. Alternative بۆ ئەوە چیە تۆ بێیت و ئەو فیلمە جارێک بە زمانی native ی خۆت سەیری کەی بە سۆرانی دوا ئیتر تۆ ئەتوا ئەزانی چی ڕوەدا چی ڕوونادا دووەم جار بە زمانی ئینگلیزی سەیری کە ئیتر تەواو تۆ ئەزانی چی ڕوەدا چی ڕوونادا ئەو دەستەواژەیە لە چ کاتێکا ئەیڵێ سەد قاتی subtitle باشە. باشە بۆ listening ەکە کە جەنابت باست کرد زۆر لە کەسەکان ئەڵێن لە listening ا کێشەمان هەیە چونکە کەلیمەکان کاتێک بەیەکەوە تۆ لە ڕستێکا بەکاریان ئەهێنی ئەچلکن بەیەکەوە بە هەمان شێوە کە خۆشت ئاماژەت بۆ کرد هەندێک لە تەلەفوزەکان ئەمان بینی کە ئەسڵەن گۆڕانکاری دێ بەسەریا کاتێک کە تۆ خێراش قسە بکەی تەبعەن لە زمانی ئینگلیزیە لەوانەیە ئەم کەسەی کە خەریکە فێرە بێ ئەوەنەی تر بۆی زەحمەت بێ. Listening بە ڕای جەنابت هەندێک کەس ئەڵێ بە گۆرانی بێ هەندێک ئەڵێ بە ڤیدیۆ بێ هەندێک ئەڵێ هەوڵبە لە ئاستە نزمەکانەوە Listening هەیە چیرۆک خوێندنەوە گوێ لەوانە بگرە بۆی کە گوێت وردە وردە ئاشنای وشەکان بێ ئینجا هەوڵبە بچە level ە سەروەکانەوە. ڕای جەنابت چیە بۆ Listening چی بکرێ باشترە؟ من خۆم نزیکەی پانزە ساڵە بەردەوام متابەعە ئەکەم لەوانەیە باوەڕ نەکەی بەڵام هێشتاش فلام کارتۆن سەیرەکەم ناڵێم فیلم گرنگ نییە بەس سەیری فیلم ناکەم بۆ سەیری فلام کارتۆن ئەکەم چونکە سەیری فلام کارتۆنێک ئەکەم لەگەڵ کوڕەکەمە لەو ڕۆژەیە لەوانەیە سێ چوار جار سەیری کەم بەڵام زۆر نەبێ پێنج دەقەیی بێ دە دەقەیی بێ هەر کات کە سەیری ئەکەم ڕایەگرم ڕستەیەک ئەبینم قورسە دە جار دووبارەی ئەکەمەوە 20 جار دووبارەی ئەکەمەوە ئەمە ئەڵێم کە بزانن بۆ ئەوەی بتەوێ speaking ت باش بێ ئەبێ تێری کەیت تێرکردنیش ئەوە نییە تۆ بڵێی وەڵا ئەیناسمەوە تەواو ئەو ڕستە مانای ئەوەیە تۆ ئەبێ کاک ئاری گیان لە زمانا چەند دەمارێک هەیە بەرپرسیارن لەسەر ڕاهێنانی ئەو زمانە بۆ وەرچەرخانی بۆ قسەیەک چۆن ئەویش ئەبێ ئەو ڕستەیە پێنج شەش جار پێنج شەش جار نا دە جار 20 جار بیڵێیتەوە من ڕستە وا بووە 30 جار وتوومەتەوە کە ئێستا ئیتر تەواو بە ئاسانی یەتە سەر زمانم هەموو شتێ هەوڵی ئەوێ بەڵام هیچ شتێکیش غەیر مومکین نییە. ئەنیمەیشنەکان یان کارتۆنەکانیش بە زمانێکی زۆر ڕوون و سادەشن زۆر بۆ هەموو یانی ئاستێ ئەوترێتەوە ئەگونجێ ئەوە نیە بڵێی بەڵێ. وەکوو. فیلمێکی ئەمریکی بە کە هەندێک ئەوان زۆر حەزیان بە کورت کردنەوە زیاترە بەڵێ. ڕەنگە تۆ نەشزانی ئەو دێڕە چی وتووە. باسی فیلمت کرد وتت subtitle و یانی بەڵێ. هەندێک کەس ئەڵێ من تەنها لە ڕێی فیلمەوە فێر بووم. بەڵێ وایە. بەڵام ئەو شێوازی فێربوونی لە ڕێی فیلمەوە یان لە ڕێی گۆرانییەوە دەبێ چۆن بێ؟ بۆ نمونە هەیە سەیرەکات subtitle ەکەی عەرەبییە یان هەیە سەیرەکات subtitle ەکەی ئینگلیزییە یان بەڵێ. هەیە سەیرەکات هەر subtitle ی نییە ئەوەی کە خۆت باسی ئەکەی. بەڵێ. هەموو لە هەمووی گرنگتر کامیانە؟ بۆ نمونە شێوازی وەرگرتن کامیان زیاتر ئەچەسپێ لە مێشکی ئەو کەسەی کە ئەیەوێت فێر بێت؟ وەڵاهی من بە هیچ شێوازێ پاڵپشتی subtitle ناکەم تە بڵێم بە ئینگلیزیش عەرەبی بێ بێت؟ کوردی بێ بە ئینگلیزیش بێ ئەزانی بۆ؟ تۆ ئەڵێی گوێ ئەگرم listening م باش بێ باشە. یانی چی؟ یانی گوێت بخەیتە کار بەڵام کە تۆ لە خواریشەوە خوێنتەوە ئەو گوێیە غایب ئەبێ. ئەی گەر کەسێک بێ writing یشی باس بێ باش ئەوە بێ. ئەتوانی ئەبێ ئەو فیلمە هەت بێ نووسین. ڕایگری سەیری کەی بیڵێیتەوە ڕایگری سەیری کەی بیڵێیتەوە هەر listening نابێ تۆ چ باشتر ئەگەر سەرچاوەکانت زۆر بن لە یەک سەرچاوە هەوڵ نەدەی ئینگلیزیەکەت باش کەی مەسەلەن من سەیری فلان کارتۆنەکە ئەکەم ئەبینم مەسەلەن دەفتەرێک و قەڵەمێکم دایم پێیە هەمیشە پێمە بەخوا ئێستا هاتووم بۆ سلێمانی وام زانیوە پێم نییە بەڵام بەبێ ئەوە نابێت. تۆ کە ئەتەوێ فێربی ئەبێ دایم قەڵەم و دەفتەرێکت پێ بێ بۆ ئەوەی لە هەر شوێنێ تەنانەت ئەگەر لە تابلۆیەکا شتێ بخوێنیتەوە بینووسی. بۆ ئەڵێم نووسینەوە من کە پانزە ساڵ پێش ئێستە دەستم پێ کرد هەتا ئێستەش یەکەم کەلیمە چی بوو ماومە یانی قەت قەت پێم وابێ کەلیمەی play بوو. تێگەک مەبەستم چیە؟ مەبەستم ئەوەیە هەر شتێک کە ئەتەوێ فێری بی ئەبێ بە نووسین. چونکە بە هەر چوار skill ەکەیا تێپەڕەبێ یەکەم جار تۆ گوێ ئەگری ئەگە بە subtitle بێ وەکو جەنابت قسەت کرد گوێ ئەگری دوایی ڕایەگری subtitle ەکەی ئەخوێنیتەوە دوایی ئەچێتە بواری نووسینەوە دوایی بواری خوێندنەوە یانی تۆ هەر چوار skill ەکەت هین کرد بەرەو پێش برد ئەمە ڕێگەیەکی زۆر خاوە. Listening ڕێگەیەکی زۆر خاو من خۆم تاقیم کردۆتەوە زۆرێک لە مەسەلەن زۆر دوور نەڕۆم من زمانی تورکی بەس بە سێرکردن فێر بووم بەڵام زۆری خایاند جا تۆ گەر ئەتەوێ خێرا فێربی ئەبێ سەرچاوەی فێرکردنت زۆر بێ یانی نابێ پشت بە یەک سەرچاوە چۆن ئەو ببەستی. شەرمە لە لە خۆمان لابەین تۆ وەکو مامۆستایەکی زمان یانی زۆر جار لە نێو خوێندنگاشدا ئێمە ئەم تووشی ئەم حاڵەتە ئەبین بەڵێ. ڕەنگە شتەکە بزانم بەڵام لەبەرئەوەی شەرمەکەم ناتوانم بیڵێم شەرم لە هاوڕێکەم ئەکەم هاوپۆلەکەم ئەکەم بەڵێ. ناوێرم بیڵێم. بەڵێ. ئەم شەرمە چۆن ئێوە وەکو مامۆستایانی فێربوونی زمانی ئینگلیزی لە لای خوێندکارەکان لای دەبەن؟ بەڵێ. یانی بە چی هەنگاوێک، بە چ کاک قۆناغێک؟ کاک ئاری با جیاوازی لە نێوان دوو نەفەر بکەین. باشە. نەفەرێکیان ئینگلیزیەکەی زۆر زۆر باشە بەڵام شەرمەکا بچێتە پێشەوە. نەفەرێکیش تۆزە ئینگلیزی ئەزانێ ئەو نوعانەمان لە کۆمەڵگایا هەیە بێگومان. ئەچێتە پێشەوە خۆی تێکەڵی هەموو هی مەوقیفێک ئەکا یانی قسە ئەکا شەرم ناکا. ئەمە مانای چییە؟ ئەو کەسە سەرکەوتووە کە ئینگلیزییەکەی کەمترە بەڵام شەرم ناکا. بەڵام هەنێ جار ئەو کەسانە مەسەلەن کە شەرم ناکەن لە خودی خۆیان لە ناویانا هەیە. بەڵام تۆ ئەوەی ببێتە بڵێی یاسایەک هەبێ بۆ ئەوەی شەرم نەهێڵی بە practice شەرم نامێنێ. بۆ؟ چونکە ئەتەوێ قسەیەک بکەی پێشتر practice ت بۆ کردووە. کە پێشتر practice ت بۆ کردووە بێمنەتی لەوەی کە ئەتوانی ئەو دەستەواژەیە دەرببڕی یا ئەو قسانە بکەی بە جا من ئینگلیزی. بۆیە ئەم قسەیەم کرد، زۆر بەڵێ. کەس هەیە ئەڵێ من بەرامبەر یەکێکی وەک من مامۆستایەکی وەکو خۆت کە ئینگلیزیزانی ئەڵێ من شەرمەکەم بەرامبەر بە کوردێک کە ئینگلیزیزانە قسە بکەم بەڵام بەرامبەر بە بیانییەک هیچ کێشەیەکم نیە ڕەنگە تێشی بگەم. ئەم کێشەیە چییە ئەو لە بنەڕەتدا؟ کێشەیە ئەگەڕێتەوە بۆ ئەوەی کوردی خۆشەویستی خۆمان تۆزێ نازانم ئەگەر ڕەخنەی هەبێ نەیبێ بەس شکێنەرە مەسەن من خۆم تووشی مەسەن بڵێ ڕووبەڕووی ئەو مەوقیفە بوومەتەوە بەڵام چەند باشە کە تۆ گوێی نەدەیتێ چونکە ئەتشکێنێ تۆ ئەگەر خۆت بەردەوام practice مامۆستا من لە کۆرسەکانما جا بڵێ بە زووم بەشداریەکەن هەمیشە ئاوا ئەکەم من بەوە ئەناسنەوە بۆ ئەڵێم دایم دەمت بجوڵێ تۆ ئەو دەمارەی کە لە زمانا هەیە ئەبێ ڕای بێنی. ئەها مەسەلەن ئێمە چۆن پێش ئەوەی بچینە یانەی وەرزشییەک هەنێ وەرزشی ورد ورد دانێن بۆ گەرم کردنی لەش ئینجا وەرزشەکەی ترمانە دەنێ زمانیش ئاوهایە بەرپرسیارە لە ڕاهێنان ئەو دەمارانە بۆیە ئەبێ ڕایان بێنی هەمیشە practice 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 من قەت ناڵێم لەبەرکە چونکە تۆ ئەگەر لەبەرکەی بێرە لەبەریکەی دوای هەفتەیە لەسەری نەڕۆی مامۆستا وەڵاهی لەبیرم کرد بۆ چونکە بێرە لەبەرت کرد بەڵام ئەم زمانە ئەگەر هەوڵت دا بیچەرخێنی دەمارەکان ڕابێنی بڕوام پێ بکە هەرگیز لەبیری ناکەی من خۆم ئەو یاسایە بەکارەیەنم تەتبیقی ئەکەم سەتا سەتە زۆر تەواوە. باشە تا ڕادەیەک وەک زمانی دایکی خۆی لێ دێ کەسەکە گەر زۆر بەڵێ ڕابێ. بالضبط. جا ئێستا با بێینە سەر ئەوەی کە ئایا وا هەیە بە پێی هەر کەسە و مێتۆد و تەکنیکی فێربوون جیاواز بێت؟ بەڵێ حەتمەن هەر کەسەو مێسۆدی بڵێ ڕێگەی خۆی بەکاریەنێت بە گوێرەی تەجروبە. من ئێستا ئەم قسانەی کە زۆربەی کردم زۆربەیان تەجروبەیە و هەنێکیشیان بڵێی دیراسەم کردووە. ئێستا جەنابت خۆت لە بوارەکە قاڵ بوویتەتەوە ئەوە بابەتێکی ترە، بەڵام فێرخوازێک کە دێتە لای جەنابت چۆن بزانێت تەکنیکی تایبەت بەو چییە بۆ فێربوون؟ لە چیا خۆی بدۆزێتەوە کە ئایا بۆ نموونە بە گۆرانی گوێگرتنە؟ هەندێک ئەڵێ بە گۆرانی فێری زمانێک بووم، ئەمە من تا ئێستا زۆر بیستوومە. هەندێک هەر بە قسەکەی خۆمان بە فیلم سەیرکردنە. هەندێک ئەڵێ بە ڕێزمانیەکە فێر بووم. چۆن ئەم ڕێگەیە بدۆزێتەوە؟ خۆی ڕێگە ئەوەیە کە ئەوان خۆی ستاندارد دایان نابێ. ڕێگە ستانداردەکە ئەوەیە تۆ بە شێوەیەکی سادە دەست پێ بکەی وەکو لە سەرەتا باسم کرد بە دەستەواژە. من ڕاستیەکەی چونکە خۆم زۆر گوێ لە گۆرانی ناگرم و زۆر سەیری فیلم ناکەم ناڵێم سەیری فیلم کردن زۆر زۆر تەئسیری هەیە بەڵام تۆزێ پرۆسەکەی خاوە بۆیە مەسەلەن حەتمەن ئەو کەسە من سەرەتا کە یەتە کۆرسەوە تێستی ئەکەم بەبێ تێست نایەتە ناو کۆرسەوە تێستی ئەکەم بزانم ئاستەکەی لە چیایە ئیتر ڕێگەیەکم دانا کە الحمدللە تا ئێستا زۆر زۆر سوودیشی هەبووە یانی کەس گلەیی لێ نەبووە ئەوەی کە هەمیشە ئەڵێم یانی باسی خۆم ناکەم بەس هەمیشە ئەڵێم خۆزگە ئەو کاتەی کە خۆم دەستم بە فێربوونی زمانی ئینگلیزی کرد یەکێک هەبوایە وەکو خۆم فێری کردمایە چونکە ئێستە من هەموو ڕێگا خاوەکان و خێراکانم تێکەڵ کرد یانی ئینجا گەشتمە ئێرە ئەتوانم بە تۆ بە دڵنیایەوە پێت بڵێم چ ڕێگەیە زۆر باشە و خێرایە چ ڕێگەیە خاوە وازی لێ بێنە. ڕێگەکە و فێرکار هەشمان فێر بووی دەستت خۆش بێت زۆر زۆر سوپاس بۆ ئامادەبوونت وە پێم وایە تۆنی دەنگیش زۆر گرنگە تۆ یەکێک لەوانەی کە دەنگێکی ئارامت هەیە کە گوێی لێگری بێزار نابیت زۆر ئەوەش سوپاست گرنگە. دەکەم وەڵا هەمیشە نامەم بۆ مامۆستا ئەو سەرەتایەت زۆر خۆشە سڵاو من کوێستانم. دەستت خۆش بێت زۆر زۆر سوپاس بۆ ئامادەبوونت. زۆر سوپاس بۆ ئەم دەرفەتە جوانە سوپاستانەکەم. دووبارە بەخێر بێی لای زۆر سوپاس بەڕێزی. ئەرکت کێشا ماندوو بووی بە هیوای نەوانی. خۆشحاڵ بووم. کە دەیانەوێت فێری زمان بن سوود لە کەسانی وەکو خاتوو کوێستان وەربگرن.